کەواتە فەرزەکان لە هەموو شتێ زیاتر لە خوا نزیک دەکاتەوە، بۆی لێی بێزار مەبە. ئیستا هیوای خەمی لێ هاتووە، ئەی هاوار ڕەمەزان نزیک بووە، چی بکەین؟ فەقیرە ئیعدام ئەکرێت، چ ڕۆژتر ئیعدامە تاو پەتەکە نەملی. ئینسانی ئیماندارە بێ ئاوا بێ سوێن بەخوا خەڵکەڵی ئیعدامێکن، هەندێکی ناڵێم هەمووی بێتاقەتە، پشتیمان شکان، ئەژنۆیمان شکان، ڕەمەزان ئاو بەڕێکرێ. ئاوا ئەتەوێ لە خوا نزیک بیتەوە؟ نازام ئەژنۆیمان شکان و پشتیمان شکان و لە ناوەڕاست و لە ناوەڕاست هەنێ قسە ئەکەن. عەشایری خۆمان، کوردەواری خۆمان، کوفر کوفر. چۆن بە ڕەمەزان ڕێی پشتی مشکان، ئەژنۆی مشکان، سەری مشکان؟ ئاوا لە خوا نزیکە بیتەوە، دڵنیابە لە جیاتی نزیک بوونەوە لە خوا، خوا کوفرت بۆ نووسێ، خوای گەورە بێباوەڕیت بۆ نووسێ، خوا دژایەتیکردنی دینت بۆ نووسێ، چونکە تۆ لە خوا نزیک نابیتەوە، لەبەر حەیاچوون ڕۆژوو دەگریت، لەبەر حەیاچوون نوێژ دەکەیت. ئەگەر بۆ خوا بێکی، خوا پاداشتی گەورەت دەداتەوە. بۆیە هەرچەندێ لە خوا نزیک بیتەوە، خوای گەورە زیاتر لە تۆ نزیک دەبێتەوە. ئەگەر دەتەوێت خوای گەورە لێت نزیک بێتەوە، ڕەحم پێ بکە، لێت خۆش بێ، بتخاتە بەهەشتەوە، سزات نەدا، بەرەو لای خوا بڕۆ، ڕێگای خوا بگرە بەر. پەیوەندی لەگەڵ خوای گەورەدا چۆنە؟ العلاقة مع الله حب بحب. خوای گەورەت خۆش بوێ، خوای گەورەش تۆی خۆش دەوێت. پەنا بەخوا ڕقت لە خوا بێ، خواش ڕقی لە تۆ بێ.